لەگەڵ ئەحمەد و عیمادم. هەردووکیان دەرچووی پۆلی دوانزەن و نمرەی نۆتونۆیان بەدەست هێناوە لە بەشی زانستی. بە وتەی خۆیان بێت دەڵێن هەر لە ئێستاوە خۆیان بۆ بەشە پزیشکییەکان ئامادە کردووە. ئەوان هۆکاری سەرکەوتنی خۆیان و بەدەستهێنانی ئەم نمرە بەرزەیە بۆ دەزگای نوری حیکمە دەگەڕێننەوە. هەر بۆیەش دەزگای نوری حیکمە خەڵاتی کردن بەهۆی بەدەستهێنانی نمرە نایابەکانیان. ئەو قوتابیانە دەڵێن لێرە هەر قورئان و فەرموودە فێر ناکرێیت، بەڵکو فێرە زانست و ڕۆشنبیری قورئانی دەکرێیت. 99م هینایە الحمدللە. ئەمە نزیکەی 5 ساڵە لێرکوانە تەڵەبەینە بەردەوام لەبەرکردنی قورئان و خوێندنەوە و هەروەها سیمینارات و شتمان هەبووە استفادەمان کردێت. پاش هەوڵ و ماندووبوونێک توانیم ئەو دەرەجەیە بەدەست بینم، ئەوەش لە فەزڵی خوایە الحمدللە. دەزگای ڕۆشنبیری نور حکمە دەزگایەکە لە منداڵیەوە لێرەمە و لەسەر دەستیوان ماشەڵا الحمدللە پەروەردە کرایمە گەورە بوویمە. ئەمە نزیکە لە 2008ەوە بە تەقریبی لێرەمە بەردەواممە لەگەڵیان هەتا وەکو پێش پۆلی شەشیش. دەزگای ڕۆشنبیری نور حکمە ماشەڵا جیا لەوەی کە وەکو پەروەردەکاری قورئانی و زانستە شەرعیەکان زۆر یارمەتی دەرمان بووینە لە لایەنی ئەخلاقی، لە لایەنی دینی، لایەنی ڕەوشت کە چۆن هەڵسوکەوت لەگەڵ دەوروبەرمان بکەین. کو بینە نمونەیەک وەکو ڕووکارێک ببینە سیمایەکی قورئانی لە ناو کۆمەڵگا و بدرەوشێینەوە. هەمیشە قوتابیانی دام و دەزگا ئیسلامیەکان لە پلە یەکەمەکانن لە خوێندن و زۆرێک لە کایەکانی ژیان، ئەمیش بەهۆی ئەوەی خوێندن و فێربوون بە ئەرکێکی شەرعی دەزانن. جێگری سەرۆکی دەزگای نوری حیکمەش دەڵێت، لێرە جگە لە فێرکردن و لەبەرکردنی قورئان چەندین کۆڕ و سیمیناریان بۆ ئامادە دەکەین بۆ سەرکەوتن لە قۆناغەکانی تری خوێندن. ئێمە جگە لە بابەتە شەرعیەکان کە لێرە بە قوتابیەکان دەگوترێتەوە فێربوونی لەبەرکردنی قورئانی پیرۆز، کۆڕ و سیمینار بۆ قوتابیان ڕێکدەخەین لە بابەتە جیاوازەکان، هەروەها دەوراتی تایبەتیشمان هەیە بە مەبەستی هاندانی قوتابیان بۆ سەرکەوتن لە قۆناغەکانی ژیانیان، ڕێزلێنانی ئەو قوتابیانەی کە لە هەمان کاتدا قوتابین لە دەزگای نوری حیکمە و خەریکی حفز و لەبەرکردن و فێربوونی قورئانی پیرۆزن، بەڵام لە هەمان کاتدا لە پۆلی دوازدەی ئامادەی لە هەردوو بەشی وێژەی و زانستی سەرووی 90 دەرەجەیان بەدەست هێناوە. تەنها بۆ ئەمساڵی 2020 2019 لە دەزگای ڕۆشنبیری نوری حیکمە 60 قوتابی قۆناغی دوانزەی ئامادەیی سەروو 90% یان بەدەست هێناوە، ئەمەش دەرخەری ئەوەیە کە هەمیشە ئیسلام هانی شوێنکەوتوانی ئەدات بۆ خوێندن و خوێندنەوە. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.